با انجامدانی یارەکانی هەفتەی 12 کۆتایی بە یارەکانی قۆناغی کۆمەڵەکانی خولی نایابی پێشمەرگەی کوردستان دێت و سێ یاری کۆمەڵەی دووەمیش دوو یانەی سەرکەوتو بۆ قۆناغی چوارگۆشەی زێڕین و یانەی دابەزەویش بۆ خولی پلەیەک دیاری دەکات. لە کۆمەڵەی دووەمی خولی نایابی کوردستاندا و لە شاری سلێمانی یانەی سیروانی نوێ میوانداری یانەی گارە دەکات. هەردوویان لە دواپلەکانی ڕزبەندی کۆمەڵەکەدان و سیروانی نوێ بە 11 خاڵ پلەی شەشەمی گرتووە و گارەش خاوەنی 8 خاڵە و لە پلەی حەوتەمدا دێت. یانەی سیدوانی نوێ تا ڕادەیەک مانەوەی لا خولەکەدام سۆگەل کردووە چونکە لەیاری ڕابردوودا بە 5 گۆڵی بێ بەرامبەر لە گارەی بردوێتەوە. بەپێی سیستمی خولەکەش یانەی گارە پێویستە بە 6 گۆڵی خاوێن لە سیروانی نوێ بباتەوە. ئەو کاتکۆی خاڵەکانی لەگەڵ ئەو یانەی یەکسان دەکاتەوە و لە خولی نایابدا دەمێنێتەوە. بە پێچەوانەوە بە هەر ئەنجامێکی تر یانەی گارەی شاری دهۆک بۆ خولی پلەیەکدا دەبەزێت. لا یاریی تردا یانەی کەرکووک لە بەردەم هاندارە تووڕەکانیدا میوانداری یانەی ئارارات دەکات. کەرکووک یاری ڕابردووی بە زاخۆ دۆڕاند و بە هۆی وتنی وتەناوەرزشیەکانی هاندرانی یانەی زاخۆوە هاندرانی یانەی کەرکووک تووڕە و نیگەران بوون، بۆیە دەیانەوێت یانەکەیان بەرامبەر ئارارەت سەرکەوتن تۆمار بکات و سێ خاڵی یاریەکە بەدەست بهێنێت. لەئێستادا هەردوویانە بە کۆکردنەوە 16 خاڵ پلەی سێیەم و چوارەمی ڕزبەندیان گرتووە و براوەی ئەو یاریە بۆ قۆناغی چوارگۆشەی زێڕین سەردەکەوێت. لا یاریەی تری چارەنووسازدا یانەی شێروانی کەلار کە لە سەراستی کوردستان خاوەنی زۆرترین هاندەری ئامادەبووی نێو یاریگایە ڕوبەڕووی یانەی زاخۆ دەبێتەوە. شێروانە با کۆکردنەوەی 16 خاڵ پلەی دووەمی ڕزبەندی گرتووە و زاخۆش 17 خاڵی هەیە و لە پلەی یەکەمدایە، بۆیە براوەی ئەو یاری ڕاستەخۆ دەگاتە قۆناغی چوارگۆشەی زێڕین. لە کاتی یەکسانبوونیشدا یانەی زاخۆ بلیتی ئەو قۆناغە دەبڕێت.